مەوزوعی مە بێ ئاویە بێ کارەبایی ئەوەلەن کارەبامان هەر نمایە کە کارەبا نەمینێ بیریش بە کارەبایە معناوێ ئاو نابینی بیریش کەمە ینی ملەتەکە زۆرە بەڕاستی قەتەوی بێغایەت قەتەوی مامزاوە بێغایەت زۆرە لەکن فەقیران هەیە لێرە لەکن فەقیران بنبڕ نەکرایە ئەمە کارەبامان نییە ئەرێ وەڵا. ئەو بیرانە لەسەر کەهرەبی ڕئیسیە ئێستا کەهرەبی ڕئیسی ببرێ ئەوە بێ ئاو دەبینێ عادەت نەسەمەشی زۆر ئەو مەتەقەیە هەمووی سە متریە خانووەکانی ئەگەر بێت وی هەریەک و مۆلیدەی لۆ دابین بکرێ لەو مۆلیدانە کارەبەکە کێشی چارەسەر دەبی شەڵە بیرەکانیان. چ گرفتەکی نییە هەموو گرفتەکی هەیە لە بێ ئاوی لە بێ کارەبایی لە بێ جادەی لە بێ هەموو شتەکی ئارێ وەڵا وڵی هەموو سارەوە وەزعی مامزاوە قەتەوی سەرکارێزیە ئارێ وڵی داواکاریمان چییە ئامان لۆ جێ بەجێکەن کارەبا جادا بەس بڕۆ تەمەشای جادەیکە وڵی لەوانەیە لە هەندێک شوێن باشبی بەس لەو شوێنانە باش نییە بەڕاستی وڵی هۆکارەکەی برێم چیە هۆکارەکەی ئارێوەڵە ئێستا جادەی مەسیفی لەگە جادەی مەغموری چەند کیلۆمەترێکی بینە بەڕاستی لەوانەیە دە سار لە پاش بیتن ئەو جادەی مەغموری ئارێوەڵە بەس بڕۆ تەمەشای جادەکەی کە تەسویڕیکە.